وادەی هەڵبژاردننی پەرلەمانی عێراق نزیک بۆتەوە و چاوەڕوانیش دەکرێت گۆڕانکاری لە نەخشەی نوێنەرایەتی هەرێم لە بەغداد ڕووبدات. لە ماوەی 14 ساڵی ڕابردوو پارتی و یەکێتی زۆرینەی کورسیەکانی پەرلەمانی عێراقیان بەدەستهێناوە، بەشێکی زۆری کورسیەکانیش لە ئەنجامی تەزویر و ساختەکاریەوە بووە. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا هەردوو هێزەکە چەندین پۆستی هەستیاریان لە حکوومەت و پەرلەمانی عێراق بەدەستەوە بووە، بەڵام نەیانتوانیوە کار بۆ مافەکانی کورد لە بەغدا بکەن، بە پێچوانەوە کاریان بۆ بەرژەوەندی حیزبی و تایبەتی کردووە. هەردوو هێزەکە بۆ هەڵبژاردننی ئەمجارەی پەرلەمانی عێراق هیچ پرۆژەیەکی نوێیان بۆ خەڵکی کوردستان پێ نییە، چونکە 14 ساڵە نەیانتوانیوە کاری گرنگ بۆ خەڵکی کوردستان بکەن. ئەوان لە بری کارکردن بۆ جێڕانەوەی خاک و پاراستنی بەرژەوەندیەکانی کورد لە بەغدا خەریکی بەرژەوەندی حیزبی بوون. تەنانەت بەرپرسی کوردی هەیە لەسەر گەندەڵی لە بەغدا دەرکرا و پەرلەمانی عێراقیش متمانەی لێسەندەوە. سحب الثقة من السيد وزير المالية. چەندین کێشەی هەڵپەسێدرا و لە نێوان هەرێم و بەغدا بوونی هەیە، لەوانە کێشەی خاک و نەوت و موچە و پێشمەرگە و کەمی ڕێژەی بەشداری کورد لە ناوەندەکانی بڕیار لە پەرلەمان و حکوومەتی عێراق. بەڵام هەردوو هێزە دەسەڵاتدارەکەی هەرێم نەک نەیانتوانیوە کێشەکان چارەسەر بکەن، بەڵکو کێشەکانیان لەگەڵ بەغداد ئاڵۆزتر کردووە. هاوڵاتیانی هەرێمی کوردستان لە هەڵبژاردننی ئەمجاری پەرلەمانی عێراق دەرفەتێکی زێڕینیان لە بەردەمدایە بۆ ئەوەی کۆتایی بە قۆڕەخکاری و تاگەڕەوی هەردوو هێزە دەسەڵاتدارەکە لە مامەڵەکردن لەگەڵ بەغداد بێنن. هاوڵاتیانی کوردستان لە ڕێگەی متمانەدان بەو هێزانی کە نوێنەرەکانیان بە بیێرانە و ڕازگویانە لە بەغداد کاریان کردووە ئەتوانن نەخشەی نوێنەراتی ئەمجاری کورد بۆ بەغدا بگۆڕن. ئەمەش وایکات ئەو هێزانە چارەسەری بنەڕەتی بۆ کێشەی خاک و موچە لەگەڵ بەغداد بدۆزنەوە. بە بڕوای چاودێرانیش هەڵبژاردننی ئەمجاری پەرلەمانی عێراق چارەنووسسازە و گۆڕانکاری لەو هەڵبژاردنە بێتە سەرەتایەک بۆ گۆڕانکاری لە هەرێمی کوردستان و گۆڕانکاری گەورە لە هەڵبژاردنەکانی ناوخۆی هەرێمدا دروست دەکات، لەوانە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگاکان کەوا بڕیارە لەم ساڵدا بەڕێوە بچێت.